باشی ئەرێ وەڵا دە ئەتوش وەرە کنەمە تخوا سلام علیکم کاکە ئەتو کوی ڕەبی هەر باش بی سەلامەت بی یاخوا ناوی بەڕێزت حاجی تەها وەڵڵاهی ئەمەش زۆر زۆر باشی باشتریش بووم هاتمە ئەو گوندەی و سەردانیم کردووە و چ دەکەن ئەتو ڕۆژانە چ دەکەیت بە چیەوە خەریکی ناو گەراجەکەی ڕۆیشەکە بی ئیشێ دەکەم وەگەر نەش دێم ماڵێ. ڕەبی لەشت ساغ بیتن با پرسیارەکت لێ بکەم خاتوونەکەت خواردنی خۆشە؟ ئەرێ وەڵا. شیوەکی زۆر خۆش لێ دەنێتن. ئەرێ وەڵا کابانێکی باش. ئەی وەڵاهی خەرچی ئێرە دەبی هەمووی ئەوها دەستاوی خۆش بی و کابان ئەخی ئێمە قەدیمە هەڵە سە قەدیم هاتینە دوێ برێن کابانە شیوەکی زۆر خۆشە. شیویان خۆشە و دەساویان خۆشە و. چ خواردنەشی دە زوو دەرێ زوو زوو لۆم لێ بنێ. بەرێ؟ چ خواردنەک دەرێی زوو زوو لۆم دروست بکە. بە قورئان ئاخر خوارد خۆ هەر بەتەنی لۆ من نیە دەبێ تەبعەن ئەوانیش ڕەیان لەسەر بی. من نیە ئێستا منداریش پەیا بۆ دەبی ئەوانیش ڕەئیان هەبی هەموو شتی وەکی مندارە ناخۆن ئەلعان و. وەکی ئەلعان وەکی پێشانمانێ بڕەک بە زەحمەت کەتینە لەعان ئەتوو بە خۆت مالێ هەموو شتێکی بخۆی. ئەرێ وەڵا ئەتوو بۆ عالم ساوار و ئەو شتانە ناخۆن ئەلعان دەبی وەڵی برنج و بابە وەڵی ساوار ها؟ سقا لە برنجی خۆشترە. ها؟ ساوار لە برنجی خۆشترە. ئەلعان بڕەک بە زەحمەت بوو وەکی پێشانێ پێشان چی هابا دەمان خۆت ئێستا ئەو لۆ مندار ئێستا هەک ئەوە بووینە لۆ مندار ئێستا ئەوە لاتەوە خەتای منی پێشان مندارتان هەیە بخوا لێتان نەستینی و تەمەنیان درێژ بی گچکەنەیان گەورەنە ئەوانەم ئینگۆنە ئەوە کچتیان بووکتە ڕبی لەش ساغ بیتە منیش برام نییە وەڵا پێنج خوشتین ئەرێ وەڵا خۆزەوای خوا بدە و باشە ئەرێ وەڵا بەس ئەوانە هەموو برای منن هیچ فەرقیان نییە فەرقی نا وەڵا هەموو ئەمە لە دین هەموو خوشک و برایش ئەرێ وەڵا کاکە ئەمن زۆر زۆر خۆشحاڵ بووم زۆر زۆر سوپاستان دەکەم چاوەڕێ دەکەم چایەکەشمان لە بۆ دروست بکەن ناڕۆم بە ئیشی ڕاش دەکەمەوە بن خوا بەڕاستی ستە چ لێ دەنێن وەڵا چی ئەنگۆ دێن لەو لێ دێنێ وەڵاهی گەلە گەلەک مەمنون ڕەبی دەستان خۆش بیتن ئەنگۆ لێڕا وا دادەنێ خواردیتم بەخۆرا زەمان لە خزمەتدا دەبین دەزانم وەڵا گەلە گەلەک مەمنون بەخوای دەزانم خزمەتان دەکەین گومانم لەوەی نییە ما خەرچی گوندی هەمووی ئەو هەیە یانی گەر دەچێ گوندی و زین لە ماری خۆتی بەخوای گوند چاوتێرە ئەرێ وەڵا بزەبت وێ زانی مەسەلەکەش چیە من هەموو جارێ باس دەکەم شار زۆر گەورەترە ونیە یانی ئەتو ناکرێ هەرچی یەکێک بەوێ داهات و فەرمووی لێ بکەی بەس گوند ئەوها نیە هەمووی گچک یان گچکەترە یەکتری دەناسن بەڕای من ئەوهایە ئەوجا نازانم. بەخوا ئاخر قەیدی ئەوەیە ئیک دەناسن بەس ئەوان کابرایەکی بچین گو برین لە لارا دێ مێوانە بزەبت. لێرە یعنی یعنی نەجاتی نادەین بڕوا بێنە. ئارێ نارم بۆچی ئیستا بێ ماری خۆت دەکەی زۆر زۆر بەخۆی خۆشە. بڕوا بڕوا بێ هەر دەڕۆم دەڕۆم شتەش کێ بەس ئەیوە. ئەگەر وەکو تەکلیف دەستەکانتان خۆش بی یاخوا زۆر زۆر سوپاستان دەکەم. سەرچاو. با ئاوەکەش بخۆن ئەرێ وەڵا تێنیمانە کاکە ڕەبی دەستان خۆش بێ. با ناو باخچە خۆشەی دانیشن خۆ چە قابلە ئەرێ وەڵا و گورە جوانانە چۆنن ئەوە کو بێ مەکنتان دوایە ئێ دە باش یاخوا دەست خۆش بیتن. بەڕاستی من نێوڕان عەزلێکم لەکەنەوە بێ. بەخوای دەزانم هیچ فەرقی نییە ئەوە دادەنێ چایەکە بە هەمووی هەیە. وەڵا ئەخر نان خواردن ئەوسە بار. نا نا چایەکەش زۆر زۆر باشە دەستت خۆش بیتن. سەرچاوە چ قەناتەکەن ئێمە؟ کەناڵی دیمەن تیڤی. ئا وەڵا لۆمە ئێمە ما ناگەین مە سەعرمان هەیە زەکە تەنەفزێن نییە. ئەتۆ کوکو؟ ئێمە تەلەفزیۆن ئەوە سەعمانە تەلەفزیۆن ئەی ئەوە سەتا ئەو سەتەلایت نییە ناوخۆیە. ئێ دە باش. ئا لە هەموو سەتاسەری کوردستانیش هەیە یانی ئێستا تەئکیدم لە مارینگۆش هەیە. یاخۆ دەستتان خۆش بیتن. خەرچی ئەو گوندەی؟ بەرێ هەر قەدیم ئی گوندە. هەر قەدیم لێرە بووی. باشە چ جیاوازییەکی هەیە ئەو گوندە لەگە گوندەکانی دیکە؟ وڵی جیاوازە کو یانی لۆ لۆ ئیشێ یان لۆ وڵی لە هەموو ڕۆژیەوە. وڵی لە گوندە گوندەکان کەس بن هەموو ئەمان عندەکە چ بەرهەمەک لێرە زۆر زۆرە؟ وڵا بەرهەمی ئێرە بەرهەمی هیچی نییە. ئەوی حەیوانی هەبی باشە لە خۆ حەیوانەکەی خەریک دەبی لەو دیو قەلوشتی لێیە؟ ئینگۆیە؟ ئەدی هەیە قەلی هەیە برنج قازی هەیە مریشکی هەیە حەیوانی هەیە بچین بچینە ناویان؟ وەڵا زۆر حەسەن هەیە لە با چایەکەی بخۆین ئەجە ڕاست دەڕۆین. چاکەم خۆ حەز نییە بڕۆ. بەس گوندەکان کە برام گوندی خوارێ حەق خزمی ئێمە ناوە شەربەتی خوارێ. ڕاست ئەجە باسیان کرد گۆتیان ئەمن گۆتم ئێرە ماڵی کەمتر لێ لە چاوێن لۆ ئێرە شەرەبۆتی گەورەی پێ دەرێن. شەربەتی گەورەیە کە وەختی خۆی ئەوان لێرە بوونە قەدیم طبعا عالەم زۆر بوو زۆر بوو لێرە نەئاوان و ئێرە جێ و ڕێکە نەبوو خون لێ لە خۆ گوندەشیان دروست یانی کردبوو. مەجالی فراوان بوونی کەمە. نا ئەوەستە تەماشاکە ئەو خۆر پێشان ئەوە ئەوە ئەو هەموو گرت بڕ خواردیان بە شۆفەریان لێ دەخۆ جێ خاین نەبوو پێشە ئێرە شەش. دە 15 مار لێ بوو تەبقە ئێستا عام بوویتە 50 شێست مار. دوای سەب سەب کوڕەکان گەورە بوون و کچەکان گەورە بوون. دەرکرد ڕەبی لەشتان ساغ بیتن هەر ئاوەدان بێ و گوندە جوانە. وەڵای جا ئەمە ژیانێک گوندان گەلە خۆشە. ئەرێ وەڵا. ئێستا ئەم ژیانە خۆم بە هەولێرە نادەم. وەڵاهی ئەوجا دەبی ئەوها بیتن. هەولێر هەولێر ئا جەوەکەی خۆش نییە ئێستا ئەمە جەوەکی ساف خۆش. ئەجە بەهاران داخۆ ئێرە چەند خۆشە. خەڵک زۆر دێتێرە. ئەجە لۆ هەتا چاکە ئامادە نەبی ئەمە نەچینە ناو قەل و مریشکەکان. چاکە ئەم چ ئامادە زۆر مە دێ دێ. کچێ ناوەڵێت عەجەلەم نیوە تازە هاتیمە ئەو گوندەی و تەنها ڕوومەوە تا ئێوارێ. بە قورئان زەنگۆ هاوینان بێنە هاوینان باشە هاوینان شتێک کە هەیە برێن تەڕە و هەنجیر و هەنار شتێ هەیە. وەڵا ئێرە هەنجیر قەینا ئەمە هەر نەما. هاتینە بزانین چ هەیە لەو گوندەیە و خەرکی گوندی بە چ خەریکە. ئەمە پێشان ئاون هەبوو ئێستا ئێ. ئاوەکان نمایە. باشە لۆ مشکلەی باخچەکان ئاوی وشکی. هەیە؟ بە قورئان خۆی ئێرە هەر ئاوەکەی بن عادە هەر دەست خۆش بێ. ئاوی بن عادە ئاوی ئاوی لە بن عادە ئاوی زۆر ژێر زەویە. زەوی زۆر زەویە. کانەکان ئاویان نمایە باخچەکان زۆر هیشک بوون. باشە یان باران کەم دەباری باران کەم دەباری وشکەساریە؟ باران وشکەساری دیگە وشکەساری ئێرە دەبی باران زۆر بایەت ئاوی دەرەوی ئێرە زۆر برن ئاوی ئەدی ناتان بیرشتی لێ بدەن؟ بیریش لە دەنسێ بە قورئان بیرش ناگاتە ئایا بەگەمان خوا بەڕاست نا بە قورئان بیرەکە نەخوارە لێدایە ئێ وابزانم 400 متریان لێ دەنم 300 متریان لێدایە ئەزە ئاوکە لێرە لۆ گوندی دێ لێرە دوون لێدا 200 متر لێدان نزاعەتیان نەینا. باشە یانی ئێستا کێشەی ئاوتان هەیە ڕۆژانە ئاوتان نا ئاومان باشە ئێستا لە بیرەکەی خوار ئاوەشی باشە. الحمدلله ئەرێ والله خۆی بە زیادی ئەوان بێ ئاوی نا. ئاو نەبیتن ژیان دەفەوتێ. ئاو ژیانە توکە ئاو نما ژیان نامینێ. ئەرێ والله. ئەو ئاودانیان گوتێ وەخی قەدیم. ئەرێ والله وەیە دەستان خۆش بی یاخوا. سەعات چەند لۆ چەند کارەبا هەیە؟ کارەبا سەعات لە بزانم لە سێ و نیو هێوار دێتەوە هەتا سەعات 12. دەکوژێتەوە ئەو ڕیسیان مۆلیدە زۆر زۆر باشە مۆلیمان هەیە لە گوندی بەس مۆلیەکەم بێنن وەکو پێویست جارە پێ ناکەین چیمان پێ نیە ئەگەر بێنن خەرچی ئیش و کاری و ئەسرش کارە دێتەوە هاوین ببێن پێ دەکەین لە بەگەرمایە ئەگەنا مۆلی پێ ناکەین لە گوندی کومەدام هەیە گوندی زۆر زۆر باشە گوندێکی ماشەڵە ئاوەدانە و خۆشە و خۆشە بەس زۆر کەسێ دەمی دێتێرا گوشی تو کوڕ ئێرە بەس ئاسمان لێدا و کوری ئاوایی کوڕەکە بەس ئاسمان لێ دیارە وەڵاوشی دێ لە ناو ئەو گردانەی ئەو گوندە ئەوەندە جوانە. ئەمە بەخۆمە ئەتوو بەخۆت لە چێ گەورە بی ئەی پێ خۆشە. بزەبت وێ ئەمە لە شاری کابرا خانی 500 مەترە بەخوای بای باخچە چەوەندەی تێدا نایەتەوە نا والله درت تێدا ببتەوە یەکسەر هەمووی دەکاتە عارد و مەقسەدم خانی و. ئەی خانی هەولێرێ کە ئەلعان بینا کە چ حەوشیان هەیە نا وەڵا. هەموو بینایە. جارە خا ئەو خا خانیە سەد مەتریانە ئەدنا کو ئەمنی چ کوشتیە دەرێ دەرێ قابرە. قیتاڕە لە دویەک. بە قورعان دەرێ ئەدعێ سزنە دە قابرە ئەنا بەس بیم ها خەرکەکە فێر بووە فێر بە تازە. فێر ڕاتیە. ئا. دڵێ خەرچی هەولێر فەقیرە ناعێن و دێنەوە دێنە دەرێ دێنە دێنە دەرێ بەخوا گوندی نەهەق نیە نینە نیە یعنی لەو تخوا. خانی ناخۆشین لەو جێ و ئەرێ ڕێ بەخوای. مشکلێ زۆر ئەوجا مشکلە. ئێستا من لەوە چی بەرنامەی ئەو گوندانە دەکەم ئەوجا دەزانم گوند چەند گوند خۆشە خۆ زۆر ئەوها خۆشە ژیانە گوندان خۆشە. باخچەکی گەورەت هەبی یەک غورفە ئەرێ و هەیوانێکت هەبی تەواو. نا نا لە خوای بەزیاد ئێمە لە خوای بەزیاد بی. لە فەزلی خوایە ئەرێ و وەڵا نیعمەتی خوایە. الحمدلله. ئێمە شکرانەی خوای دەکەین سوپاس.